چۆنی باشی ئەحواڵت چۆنە کاک سەعدی؟ کاک سەعدی لە خزمەتت دایە سیزەر، سیزەر وەزت کووە سەعاتت کووە ئەحواڵت کووە؟ کاک سەعدی تۆ چۆنی؟ قاتە قومبەلەی بابت کووە؟ لەخوای بەزای بێ عەیبی نییە کاک سەعدی. یاخوا بەخێر بێی سیزەری برام گوێ بدێ سیزەر ئیشەکەی بە توو نەبی بە کەس ناکرێ. بەسەرچاو کاک سەعدی هەرچیت دەوێ ئەمن لە بۆت دەکەم. ئەبڵە ئەمینە شت نییە لە بن دەستی سیزەری دەربچی. ئەمن بەڵێ بەڵێ بەڵێ. وە پێم وتی ئەوە ڕاسەکا ئەوە ڕاپ نییە پلانە ئەمینە خان. گوێ بگرن دەزانن پلانەکە چیە سیزەر؟ نا وەڵا نازانم. پلانەکەمان. پلانەکە چۆن پلانێکە؟ نایابە دەرەجەیەکە کەی پارەکە وەرەگرم کاک سەعدی؟ بێژەنی ئازاد بکە و 100 دۆلارەکە لە من وەگرە. 100 دۆلاریش هەبێ لە من وەرگرە. ئەوە درۆی دەکا بە حەیاتی 250 ناداتێ. بڕۆ دەی 300 دێ بڕۆ ببینم. تەواو کاک سەعدی خوات لەگەڵ. ها لا دەی دەی. بەس سەعدی. وا ساختەچی هەبیتنەوەیە. ئەدی ئەبڵە زوو لێرە خۆت بزر کە دەی. دی باشە خێرا. زوو بە هەتا خانمە توی نەدیتە. چاوەڕێ. بڕۆ خوا سەعدی وەرە. خەمی یەک شتمە. کورە ئەم کوڕە ئەترسم لە باتی بزنە قوتەی مەڕێکی بۆ بێنێت. کورە دەوز بە دەوز بە ئاگا لە دوکانی بێت. بڕۆ. ئەوی ئەوی لە منی پرسی بری نەمدیتێ ئیشی هەیە. باش ئەڵێم نهاتوو ئەمڕۆ نهاتوو. خوا حافظ. خوا حافیزێ بێ. سەعدی چۆن تووش بوویت؟ وەرە دەی وەرە. ئۆ کاک دام ئێرە زۆر نازدارە. بەس بە جوانی ڕاوەستە وەکو پیاوان. باش باش کاک دام من بەخۆم ڕەگەکانم هەروایە. لۆ ئێرەم نادەی لە بۆ یەک کلیپی کاک دام. کوڕە بێ دەنگ کوڕە بابا لۆ مەڕی هاتیان لۆ کلیپی هاتی. ئێ ئەی بەس یەک کلیپی بیرێ دەکەم. ئێ ئەو قسانە مەکە دویا سەر چاپی کە ها. باشە. باش کاک دام. برێ چت دەوێ زوو بە. یەک مەڕم دەویست. بە 450 هەزاریە. تەواو تەواو مشکلەمان نیە پارەمان هەیە ها کاک دام. پشت ڕاوەستە کوڕە کوڕە ڕاوەستە چۆ جکانە چی وەکو پیاو هات بەیە دەرەوە چێوانە. وەلو کاک دام دەڕۆ زۆر جوانیشە. خۆیان باشە حەقە سەربڕینیشم دەوێتن. تەواو تەواو مشکلەت نەبی کاک دام. کوڕە قەلبم پێ دەکەچی. خلچێنم باش کاک دام باش. بڕۆ لە پشتم بڕۆ دەی. خۆی دراوستە کوڕە بە قورئان هەزار مەترەقی لێ دەدەم. تێگەیشتی؟ تێگەیشتم. وەرە کاکە وەرە. چیان دەوێ؟ هەر دەمژێر یان ئەو بژێرم؟ ئەو مەڕە قەڵەوە کاک دام. بەس ئەوە سەکان لێرە؟ وازەی بینە وازەی بینە چیان دەوێ گۆتت؟ ئەوە باشە من قەڵەوەکەی ئاخری قەڵەوەکەی ئاخری کاک دام. باش یەک دەقەی. ئەی هاوار وەرە کوڕە وەرە وەرە کوڕە هەتت بیتمەوە چێوە دەچی باشە باش هاوار.